ئەم کاتە و هەموو کاتێکتان باش فێرخوازانی ئازیز لەوانێکی تردا هاتمەوە خزمەتان بەو هیوایی سوود بە ئێوەی ئازیز بگەین. خۆشەویستان ئەموانێوانێکی زۆر زۆر بە سوود و گرنگە فێناینن بە مانای نوکۆڵیکردن لە شتێک کە شتێک بە نەخێر بڵێ نییە یان نابێ یان هەتا دوایی. بەرەزان کاتێک بە نەخێر وەڵامی ڕستەیەك ئەدەینەوە یان کارێکیان شتێک خۆشەویسان بەم جۆرە کانی بۆ بەکارێنین نیشت یان نیشت یان نیماند هیچ کەسێک نمونە نرگن بۆ لە هیچکوێ نرگنس نۆخنی یان نیمالز هەرگیز خۆشەویسان ئەمانەی ئیبینن بۆ نەفیکردنی ڕستەیەک وشەیەک یان کارێکە کە بڵێ نابێ ناکرێ نەخێر بەو جۆرە. بۆیە سەیری ڕستەکان بکەن زۆر زۆر بە جوانی بە ئاشکرایی و زۆر بە ڕوونی دیارە. لێرەدا نمونە ئیش هابە ئاین ئاوتۆ ئیش هابە ئاین ئاوتۆ بمانای من ئۆتۆمبیلێکم هەیە ئیش هابە ئاین ئاوتۆ. ئەی ئەگەر بڵێ من ئۆتۆمبیلم نییە خۆشەویستان سەریکەن ئیش هابە کاین ئاوتۆ کاین سەریکەن لێرەیە ئاین دژەواتەکەی کاین کاین بەمانای ئیش هابە کاین ئاوتۆ من ئۆتۆمبیلم نییە ئیش هابە کاین ئاوتۆ. زۆر زۆر ئاسانە ئیش هابە ئاین ئاوتۆ من ئۆتۆمبیلێکم هەیە ئیش هابە کاین ئاوتۆ من ئۆتۆمبیلم نییە. لێرە داسەیەکی خۆشەویستان لەگەڵ فرمانە لەگەڵ فرمانی زێنە ئیش زێدیش من تۆ دەبینم من تۆ دەبینم. ئەگەر بڵێ من تۆ نابینم ئیش زێدیش نیشت من تۆ نابینم من تۆ نابینم. سەریکەن ئیش زێدیش من تۆ دەبینم ئیش زێدیش نیشت من تۆ نابینم. زۆر زۆر ئاسانە. و لێرەدا ئیش هابە ئێتفاس گزێن ئیش هابە ئێتفاس گزێن من شتێکم بینی ئێتفاس خۆشەویستان شتێک ئێتفاس ئیش هابە ئێتفاس گزێن من شتێکم بینی. ئەگەڵ بڵێ من هیچ شتێکم نەبینی سەیریکەن ئیش هابە نیشت نیشت گزێن من هیچم نەبینی من هیچ شتێکم نەبینی. لێرەدا ئیش هابە ئێتفاس گزێن من شتێکم بینی و پێچەوانەی ئەوە ڕستەکە بکەین بە ڕستەیەکی نەرێنی نەخێر ئیش هابە نیشت گزێن من هیچ شتێکم نەبینی. ئەی ئەگەر بڵێ من کەسێکم بینی و بڵێ هیچ کەسێکم نەبینی ئیش هابە یەماندن گزێن یەماندن بەمانای کەسێک دێت یەماندن کەسێک ئیش هابە یەماندن گزێن من کەسێکم بینی من کەسێکم بینی. ئەی ئەگەر ئەم ڕستەیە پێچەوانە بکەینەوە بڵێ من هیچ کەسێکم نەبینی ئیش هابە نیماندن گزێن ئیش هابە نیماندن گزێن بەمانای من هیچ کەسێکم نەبینی. سەیرکەن خۆشەویستان یەماندن بەمانای کەسێک نیماندن کۆکمان نی نیماندن نیماندن بەمانای هیچ کەسێک ئیش هابە نیماندن گزێن یەماندن کەسێک نیماندن هیچ کەسێک. یان بە شێوەیەکی تر ئیش ویل دیش ئیگنۆزێن من ئەمەوێتەوە لە هەر شوێنێک بێت لە هەر جێگبێک بێت تۆ ببینم ئیش ویل دیش ئیگنۆزێن من ئەمەوێ لە هەر شوێنێک بێت تۆ ببینم. ئەی بڵێ من نامەوێت لە هیچ شوێنێک تۆ ببینم پێچەوانەی ئەم ڕستەیە ئیش ویل دیش نیرگنۆ یان نیرگندس زێن خۆشەویستان ئیگنۆ بەمانای لە هەر شوێنێک بێ نیرگنۆ
پێچەوانەی ئەوەیە بە مانای هیچ شوێنێک یان نێرگندس هیچ شوێنێک. ئیش ویل دیش ئرگن بۆزیێن من ئەمەوێتەوە لە هەر شوێنێک بێ بێت بینم. ئەم ڕستەیەشیان ئیش ویل دیش نێرگنۆ نێرگندس زێن من ئەمەوێتەوە لە هیچ شوێنێک نەبینم. بە مانای وای پێچەوانەی ڕستەی سەرەوە من ئەمەوێتەوە لە هیچ شوێنێک نەبینم بە پێچەوانەی ئەم ڕستەی من ئەمەوێتەوە لە هەر شوێنێک ببینم. یان بەم شێوەیەتر ئازیزان ئیش ویل ئیش وار شۆن ئاینمال ئین کۆلن من جارێک لە کۆڵن بووم. شۆن ئاینمال جارێک ئیش وار شۆن ئاینمال ئین کۆلن من جارێک لە کۆڵن بووم. سەری پێچەوانەی ئەم ئاینمالە بکەن خۆشەویستان. جارێک لێرەدا نۆخنی پێچەوانەکەیەتی هەرگیز ئیش وار نۆخنی ئین کۆلن من هەرگیز لە کۆڵن نەبووم. خۆشەویستان سەیری کەن ئەم ڕستەی ئەیبینن پێچەوانی ڕستەی سەرەوەیە. ئیش وا شۆن ئاینمال ئین کۆلن من جارێک لە کۆڵن بووم لە شاری کۆڵن. پێچەوانەی ئەم ڕستە بیکەین بە نەرێنی نەخێر ئیش وار نۆخنی ئین کۆلن من هەرگیز لە کۆڵن نەبووم لە شاری کۆڵن. و بە شێوەیەکی تر خۆشەویستان ئیش گێه ئیما ئیندی شولە من هەمیشە دەڕۆم بۆ قوتابخانە. ئیش گێه ئیما ئیندی شولە من هەمیشە دەڕۆم بۆ قوتابخانە. و بە پێچەوانەی ئەم ڕستەوە ئەگەر بمانەوێ ڕستەکە نەرێنی بکەین بیکەین بە ڕستەیەکی نەرێنی و نەخێر نکۆڵی لێ بکەین. ئیش گێ نیمالس ئیندی شولە من هیچ جارێک ناڕۆم بۆ قوتابخانە. نیمالس هیچ جارێک. ئیما ئیما بە مانای هەمیشە دێت. نیمالس نیمالس دژەواتاکەی دی بە مانای هیچ جارێک. هیچ جارێک من ناڕۆم بۆ قوتابخانە. ئیش گێ نیمالس ئیندی شولە. سەیکەن زۆر بە جوانی دیارە دژەواتاکەی ئەم ڕستەیە. ئیش گێ ئیما ئیندی شولە من هەمیشە دەڕۆم بۆ قوتابخانە. ئیش گێ نیمالس ئیندی شولە من هیچ جارێک ناڕۆم بۆ قوتابخانە. نیمالس هیچ جارێک. ئەم ڕستانەی بینیتان نکۆڵی ڕستەی نەرێنی بوو و جۆرێکی تر بمانەوێ نکۆڵی لە وشەیەکیان لە ڕستەیەک بکەین خۆشەویستان. ئەم پێشگر و پاشگرانە و ئن ئون لۆس ئین ئۆنە فغای ئی ئێغ ئی ئێل ئەمانەی ئەیبینن خۆشەویستان ئەتوانێت مانای وشەکان یان ڕستەکە بگۆڕێت بیکا بە ڕستەی نەرێنی. سەیری نمونەکان کەن بۆم داناون ئازیزان. گزوند بە مانای تەندروست دێت. تەندروست ئەی ئەگەر گزوند پێچەوانەکەی گزوند بیکەین بە نا تەندروست سەیری کەن ئون ئونی بۆ زیاوەکەین ئون. دوایەوە گزوند ئون گزوند نا تەندروست سەیری کەن گزوند. گزوند بە مانای تەندروست دێت. ئون گزوند بە مانای ناتەندروست دێت. سەیری کەن ئەو و ئێنە و ئن ئەو پێشگرێمان بۆ زیاد کرد مانای تەندروستی گۆڕی بە ناتەندروست. و لێرەدا لۆس سەیری ئەو لۆسە کەن. ئەو لۆسە مانای ئاربایت لۆس بێکار دێ. ئەو لۆسە مانەکەی گۆڕی بە بەنای بێکار. کەسێک کار بکە و کەسێک بێکار بێ ئەو لۆسە مانای ئاربایتەکەی گۆری بۆ ئاربایت لۆس مانەکەی گۆڕی بۆ بێ کار. فۆرمێل فۆرمێل بە مانای فەرمی دێت. فەرمی بە مانای فۆرمل دێت. فەرمی ئەی ئەگەر مانای دژە بیکەین بە دژەواتاکەی سەیکەن وەکو باسمان کرد لەسەرەوە ئی ئن ئی ئن بۆی زیاد ئەەکەین ئین فۆرمێل ئەبێ بە نافەرمی. نافەرمی ئازیزان سەیرکەن ئەو ئی ئێنە ئەو پێشگرەی بۆمان زیاد کرد
او پیشگری بو من زیاد کرد وشکی گوری کردی بد جواتا انفورمیل انفورمیل بمعنی نافرمی ریال ریال بمعنی راستقینه دید راستقینه ریال راستقینه ای اگر پیچوانکی معناکی بگورین ای ایغ وگل سر و باسمان کر ای ایغ ای ایر بوی زیاد اکین ای ریال ای ریال نا راستقینه سیر کن معنی ریال ریال راستقینه لیر دا ام پیشگری ای ایر من بو زیاد کرد ای ریال ناراستقینه ناراستقینه تواو مانای وشکی گوری کردی با دجی و با پیچوانه بو چون که ام پیشگری بو زیاد بو پیشگری ای ار ولیره دا تولرانت بمانای لی برده دی کسی لی برده کسی که لی برده بی تولرانت ای اگر دجواتا کهی بیکن با دجی واتای او با کسی که لی نبرده بی ای اینی بو زیاد اکین این تولرانت این تولرانت سیر کن او ای این من پیشگر من بو زیاد کرد این تولرانت تواوی معنی وشکه گوری کردی با دجی وشکه وشکه چی بو تولرانت بمعنی لی برده این ای این که من بو زیاد کرد این تولرانت لی نبرده پیچوانه ای تولرانت بو اوی پیشگری ای این من بو زیاد کرد ولیره دا میت چوکا بمعنی وای لگل شکر میت چوکا لگل شکر مثلا خواردنوه یک یان نان یان هرشتیک علت میت چوکا لگل شکر شکری لگل لوانه خواردنوه کولا مثلا میت چوکا کاتیک کولا یک اکرید بیپسی یک لینو شما میت چوکا بمعنی وای شکری لگل شکری تیده میت چوکا میت چوکا لگل شکر شکری لگل نمونه خواردنوه یک شکری لگل به یان کولا یک بلام لیره اونه اونه چوکا اونه چوکا بمانه وای به شکر به به شکر سری کن لیره دا اونه اونه من بزیاد کر به شکر یان به شوه یکی تر پشگری بزیاد اکین چوکا بمانه شکر دید چوکا شکر بلام لیره دا پشگری فرای من بزیاد کر چوکا فرای بمانه به شکر خالیه لشکر شکری تیا نیه نان یان خوراکی خواردنو بید یان نمونه کولایک یان هر خواردنه که تلی نسابت سو کافغای به معنی وای شکری تیانی و بی شکره خالیه لشکر یان لگال به معنی یاسایی دیشتک یاسایی به لگال ای ابمانه وی پیچوانکی بی بیکن به نایاسایی ای ایلی بزیاده کن ای ایل سیر کن ای ایل پیشگری ای ایل من بزیاد کرد ای ایل تواوی معنی وشکی گوری کردی به پیچوانکی بچی به نایاسایی ای لیگال لیگال به معنی یاسایی دید ای بلین نایاسایی ای ایلی بزیاده کن لپیش و بکخوی ای لیگال به معنی نایاسایی دید خوشویسان بو هیوایی توانی بیتم لموانه دا سودیک با ایوی عزیزو خوشویز بگینم تا ویدیویی که تر سرفراز و بختوار بن.